بە ئامادەبوونی جەماوەرەێکی زۆری وەرزشی و هەندەرانی هەردوو تیپی هێرۆی نوێنەری کەلار و خۆڕنەوەزانی نوێنەری ناحیەی ڕزگاری یاری کۆتایی خولی قەزە و ناحەکانی گەرمیان بەڕێوە چوو. پێشووتریش لە میارییەدا ئەم دوو تیپە بەیەگەشتون، بەڵام ئەم جارە ناونیشانی یاریەکە بوون بە پاڵەوانی خولەکە بوو. بۆیە لە سەرەتای دەستپێکردنی گەمی یەکەمەوە هەردوو تیپ بەهێزەوە دەستیان بەیاری کرد و ئاستیان تا ڕادەیەک وەک یەک دەبینراو. دوای چەندین هێرشی مەترسیدار بۆ سەر یەکتر نەتوانرا گۆڵ تۆمار بکرێت. بەر لە کۆتای هاتنی گەمی یەکەمی یاریەکە، خۆڕنەوەزان لە ڕێگای لێدانێکی سزاوە بووە خاوەنی گۆڵی یەکەم و ئەو گێمە بەو ئەنجامە بە کۆتا هات. لە گەمی دووەمی یاریەکەوە لە سەرەتاوە یاریزانانی هێرۆ دەستیان بەسەر یاریگادا گرت و هێرشی زیاتریان دەکرد و بەرگریکاران و گۆڵپارێزی خۆڕنەوەزانیش سەرجەم هێرشەکانی هێرۆیان پوچەڵ کردەوە و گێمەکە بەو تاکە گۆڵی گێمی یەکەمی خۆڕنەوەزان بە کۆتا هات و خۆڕنەوەزانیش بووە پاڵەوانی خولەکە. یاریزان و ڕاهێنەر و سەرپەرشتیاری خولەکە بەم شێوەیە قسەیان کرد. سەدا دەستان خۆشە، ئێمە وەک نوێنەری ئەزگاری تیپی خۆڕنەوەزان توانمان بەشداری بکەن لە خوری قەزا و ناحەکانی گەرمیان، توانی پلەیەکەم بەدەست بێنین. سوپاسی ئەو هاندەرە خۆشەویستە دەکەین، سوپاسی لیژنەکە دەکەین. دەستان خۆشە سەرکەوتوو بوون. ڕاستی ئێمە هۆی عەسە بەرزی یاریزانەکان مابوو لە سەرەتای یاریەکەەوە بۆ عەسە بەرزێکیمان پێوە بوو پێوە دیار بوو، وەکو سوگە بۆغراییش بە هەنی یاریزانەوە دیار بوو لەناو تیپەکە، وەکوۆی کە حجمێکی زۆر زۆرمان بۆ هەت استقلالمان نەکرد و ئەوش هۆی دۆڕانەکە دۆڕانیش ناخۆشە، بەڵام مۆی مۆخلاق نەدۆڕێنی. دیارە ئێمە گوناوەندی ڕێکخراوە دیموکراتەکان و بە هاوکاری لژنەی باڵاتی ملەکانی گەرمیان هەڵسایان بەکردنەوەی خولی قەزاونەحەکانی ئیدارەی گەرمیان کە خۆی لە دەتی ببینێتەوە کە بە سیستەمێکی دوودۆڕاوە ئەڕوا ئەم خولە چەند ساڵە کە پراوێز خراوە. دیارە ئێمە هەڵسایان بکردنەوە ئەم خولە و زیندووکردنەوەی وەرزش لە سنووری گەرمیانە یەکەمی ئەم تیپێش کە تیپی خۆڕنەوەزانە کە بە یەکەمی نوێنەری گەرمیانەکان لە خولی راپەڕین لە شاری سلێمانی ئەنجام دەدرێت. دوای ئەنجامدانی چەندین یاری بەهێز لە نێوان دە تیپی بەشداربووی خولەکە تیپی خۆڕنەوەزانی نوێنەری ناحیەی ڕزگاری دوای بردنەوەی لە تیپی هێرۆی نوێنەری کەلار توانی ببێتە پاڵەوانی خولەکە و خۆڕنەوەزانیش تاکە نوێنەری گەرمیان دەبێت لە خولی راپەڕین کە بڕیارە لە ماوەیەکی نزیکدا لە شاری سلێمانی دەست پێ بکات. نیزام شبیب، کەناڵی ڕێگە، قەزای کەلار.